ئێمە هاتوین لەم ئەشکەوتەی کە شوێن قیبلەی پێغەمبەران بووە. موسا پێش ئەوەی کە وەحی بۆ بێ چ ڕۆژ، پێش ئەوەی کە تەوراتی بدرێتێ چ ڕۆژ لەم خەڵوەتەیە بوو، هەتا وەکو توانای گۆڕانکاری و تەحملی وەحی خوایی هەبێ. پێغەمبەری ئازیزمان دایکە عایشە لێ جێڕێتەوە صلی الله عليه وسلم فەرمێت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم خەڵوەتی لا خۆشەویست کرا، حەزی لە تەنیایی بوو پێشەوەی کە بێبێ پێغەمبەر شەوانێک لە ناو ئەشکەوتی حیرایە ئەمایەوە، عیبادەتی تیا کرد. ئینجا من بەم شەوە تاریکە و لەم شوێنە وەحشەتەیە تێگەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەستی بەچی کردووە، تێشەگەم بۆچی حەزی کردو لە شوێنێکی ئاوا ئارامە بێ، چۆن بیری لە کۆمەڵگا و لە خەڵکەکەیە کردەوە. لە کاتێکا ئێمە خەڵکمان پەنا بۆ ئەوروپا باتاوەکو ژیانی خۆش بێ و ئەچێ بۆ هەندەران، ئێمە پەنامان بە ئەشکەوت هێناوە هەتاوەکو ژیانی خەڵکیمان خۆشکەین، هەتاوەکو ئەوەی کە خەڵک بەدوایە ئەگەڕێ لە دەرەوە ئێمە لە ناو خۆ بە شێوەیەکی خۆماڵی دەستەبەریکەین.